ساحێب و بەبێ ژن بیتن هەر ئەوها دەبی، ئەدی خۆ دەرکە لێ ناکرێ، کەس نیە دەرکە لێ بکات، ئێستا زغارەی گەورە گەورە دەکێشی لە ژۆرێ. کورە بابە وەی ڕۆ چەند شەڕە کەرە بابە. ئەرێ بابە کورە بابە هەسە دنیا خراپ بوونە بە قوربانت ئەبم عالەم وا هەرچ کەسە سەرە دیخانە دەکات بۆنێک دێ خۆشە نازانم بۆنی چیە وەلی بی. ئەرێ بابە کورە وەی بە قوربانت بم بابە. ئەی بابی بابەی. یەک بۆن دەهات لە دەرێ بابە. بۆنی چ دەهات؟ بۆنی جەمەدانی دەهات بۆ کەڕە چفەی. بۆنی چ؟ کورە دەرێم پیرێژن و کەچی تاقی بکەی پیرێژن. ئۆی بابم ئێ. ببینین و بینین. ئۆی بابەکەی بابم وەخەی بابی بابم بابەکەم وەخەی. لۆ من. لۆ من. لۆ من لۆ من. چ؟ لۆ من. کورە لۆ بزارێ بابت کوڕم بابت لێکەتێ بابت بابم. کەتێ تازە بابە برێ ئێ ئەمن قەرار وایە پیرێژنەکی بینم. گولی کوڕم دا وەلی لە بۆ بابت ئەو دە لە بۆت. دوای لۆ توش دەینم وەکی ئەمن ژنەکەم نەینا ئەتوشم لە ئیشەک دامەزراندیە. ئیشی چ؟ ئەوە دایرە کاتێ شەریکەی لێرانە نییە تەماتە و باینجانی متروبە دەکەن. متروبە چیە؟ مەعنا پێکەوە لێکی دەنەوە فەرقە گدۆرەی لێ دەردەچێتەوە. مەسکین خوا دەرکەچی لێ کردینیەوە ئەو ژنەمان بە نسیب دەبیتن. کوا لۆ من؟ گوڵە کوڕم لۆ من بابەکەم لە بۆ بابە ئەمن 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 بەبەرمەوە مایە زاحیرم زاحیر. کوڕم دە فەرقی نیە تو دەزانی بڕۆ ڕێنت بتراشە خوا گەورە. بە قوربانم ئەی بابێ بابم بابە. زەلام کوڕی ئەوالە هەبی چەند باشە دەبا حەیرانە چی لە بۆ برێم. ئەودا دەلێ ما بەژنیە باریک و زەید و چاوی ڕەش کۆکە و سالەکە گەلەک گەرمایە کەپرێکی دەکەین لە سەرێ سەفینی و. ئەوجا دەلێن ما بەژنیە باریک و زەید و چاوی ڕەش کۆکە و سالەکە گەلەک گەرمایە کەپرێکی دەکەین لە سەرێ سەفینی و. ئەوجا دەلێم لۆ کەپرەکەی لە پێش دەرکەی نەکەی باشتر نیە؟ لە تو تەواوی دەلێ گەرە شەحنم وەرگرتێ لە بۆ خۆم گۆرانیان دەلێم. دەبڕۆ لێم کار ڕاوم ئەسا بڕۆ. ئەوە یەک بابە ئەوە دێمەوە تاخمەکەی دێ. کورە دەبڕۆ ئەه مالت خراپ نەبی ئەرێ وەڵا. سواقێ دەدەن بە خەنێ ڕەنجینێ کاری تە دەکەن لە دارە کنێرێ سواقی دەدەن بە ڕەنجێ. ئەوجە دەزانی چیە دەرێم لۆ سواقی نەدەین بە دۆشاوێ باشتر نیە. کورە تو لۆ دیسان هاتیەوە کورە لۆ لە بابی خۆت تێکرد کاتی خۆمە تو. دەبرێ بابە برێ دەی بەشکە مردێنەکەم لایەکی لێ دەکەمەوە دەی. تازە چت لۆ برێم وەکی هەمووت لێ تێک و لێک دام. ڕەبی قەت بە بیرم نیەتەوە بابە. ئەوە چ دەکەی تو؟ تراش. لە بۆ چ؟ لە بۆ بەشکەم خوا دەرکەکەم لێ دەکات. ئۆی بابم کەی بابم. لە بۆ لە بۆ بابی خۆی خۆی سپۆرت دەکاتی کێ بابەکەم و خۆم. بابی بابی خۆ دەبینمەوە ژن لۆ منم. وەرە دەزانێ لە بۆ من. پەری چیژن؟ پەری. بەڵێ بەڵێ دایە گیان. ئەم زبڵە هەموو لەم خۆسارەدا بڵاو بۆتەوە کچم. ئێ چی لێ بکەم؟ دە بڕۆ جەم خڕی کەوە فڕێی دە. بە سەر چاو دایە گیان ئێستا ئەچم. ئێ بە قوربان. دادە دەزانی چ بووە؟ چ بوو؟ دادە ئەو بزانم مارە ژاڵیانە. لە چ عەلاقە دا بە خەڵک هەستە بڕۆ. خواحافیز. توخمە ئەوە چی بووە؟ ئەوە دەچمە کەلایە بەداکم وەرێ. ئەی ئەی شەر بێ پێی بڵێ. ئەرێ سلام علیکم. سلام. ئەرێ ئاوتان دێ؟ بەڵێ بەڵێ ئەی ئێوە؟ وەڵا ئەمە ئاومان نایە بام لە سبەینەوە دانیشتیە زوڕنای دەرینا لیو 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 هیچ نایە ئاومان. ئێ خۆ قسەتان کردە ئێمە سۆندەیەک ئاومان نەیانێ. نا سۆندەتان هەیە؟ بەڵێ. مزەقە ئیش دەکا؟ بەڵێ بەڵێ. ئەوە زبرین گۆیە؟ بەڵێ. ئەوە بچم بڕشێنم لە نا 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 بەقوربان. عەفەن گوتم بە قوربان دەبم. بەڵێ بەڵێ. ئەوە لە چێ گەڕێی؟ ها؟ ئەوە لە چێ گەڕێی؟ وەڵا ناوکم بەر بوو بزانم لەگەڵ بەربوونەوەیە. نا نا هیچ نەبوو بەقوربان. تۆ چۆن باشی؟ باشم زۆر سوپاس. ئەتۆ گەورە کیژی یان گچکە کیژی؟ گەورە کچم. گەورە کچە. ئەدی داکت چ ئیش دەکا؟ دایکم؟ دایکم ژنی ماڵەوەیە. ئەدی بابت چ ئیش دەکا؟ باوکم مردووە. باوکت مردووە؟ بەڵێ. المرحوم انا للە واللە راجعون نەخشەی لە بابی منیش بژی. وی خوا نەکا. خوا نەکا ئەرێ وەڵا خوا نەکا خۆ گوێ لێ نییە هەرزا هەموو مارمان. جیرانی یەکین. تۆ هیچت لێ نەهاتووە؟ نا وەڵا هیچم لێ نەهاتێ دە تۆ؟ من زۆر باشم. زۆر باشی یاڕەبی خوا قەلبت لەوە قەڵەوترت کا ها؟ دەرێم ئەتوو کەستان لە مارێیە؟ دایکم لە ماڵەوەیە. ئۆ داکت کووە زمانی من قەسانیە؟ نا دایکم ژنێکی زۆر زۆر باشە. ئۆ یەخوا نەخشەی لە داکی توو دیتن ئەرێ وەڵا. ئەوجە بابم حەزی لە پاپلەی ستا ناوی لۆتان بینی؟ نا نا زۆر سپاس. سپاس گەلم من خوا حافیز. خوا حافیز بم. دەرێم شتێکی دیم لە بیر چی یەک ملاحەزەم هەیە. بەڵێ. لە مێژە داکم مردیە کەسمانیش لە مارێکە نیە. بەڵێ. دەرێم لۆ کیلۆ تەماتە چنین لۆمان بکەی تەماتە ڕوونی و ڕانی. ئەی بەسەر چاو تۆ بڕۆ بێنە. ساعەت خێر حەیاتم. خوا حافیز بم. ئێرە کاتم خێرتان. ئەوەیە دەرێ خوا ئەگەر بدا لە خەتەک دەدا ئەوە خەتەکە هەر لە گوماری خۆمانە. کورە تەماتەی چ پاپلەی چ بەخوا هەر دەگەڕێمەوە دەرێم بابە دیتمەوە ها چ دیتەوە هی منە کورە بابە چ دیتەوە دەرێم جیران دیتەوە ئەوجە دەرێم ئەوە ژنەکەم دیتەوە چەند سارە ئەتو درێی ببینەوە ببینەوە لە توابی نابینەوە ساڵە واکلی لە چاوان دەدزی پیرێژنێکی پێ لێ ببرێتەوە کورە تەمات. کورە دیتمەوە. کورە وەڵاهی دی من بوو لێرە لە حەوشەکە بوو. چ دیتەوە کاکە بووە؟ لاوە لا. ئەتوو نەتگوت ببینەوە؟ ئی کورە نەدیتەوە بم ئی من بوو ئی من بەر بوو ئەلێ دەرێ فەرموومەوە. ڕاوەستە تێز بگەینم. نەتگوت ببینەوە؟ فەرموو چ ببینەوە؟ ئەتوو نەتگوت ببینەوە؟ ئێ ببینەوە. نە لەو سەری نە لەو سەری. شتێکی زۆر عەنتیکە وەرە وەرە. کورە چ دیتەوە چ؟ کورە وەرە خوارێ کورە. کورە حەیا. ژنەکە ژنەکیان جوان لێر بە جیرانمانە. کورە وەرە خوارێ. پێم گوت تەماشا ڕوونەکمان لۆ کردوون و بام. لۆ منیش. ئێ وەرە خوارێ. تەماشا لۆ منیش چ؟ برێ چ؟ کەسیان نیە نەمانێ. دابەشتووە وەبزانم. لەگەڵ برایەکی بچکۆکەشمانێ وەبزانم. ئەو چ بکەین ئێستاکە؟ ها؟ زانی باسی لە ژۆرێکە هەر کۆکی بپارە نانێکی خۆنە تا بۆی تەماتە و کێیە؟ ئەمنم. سلام علیکم. تارا خان کوی؟ باش بە قوربان لە دەوری ئەو تۆقە سەرکەت گەڕێم. چ ئەمن لەو چ باشم؟ ئەگەر نەڕۆشی وا نەبی. یەک دەقە. ئێستا پێویست نییە. کەسیش لە مارێ نییە. مناڵەکان لە ماڵێ. هاتیمە یارمەتی و مارمەتی نییە. چەندت پێویست؟ ئەوە 30,000م لۆ نایە. لۆ خۆت قەچکە لۆ ئەو دەور ڕوتمە و ڕوتانە سەرم مەکە. هەی لە تەپری سەرکەت گەڕێم. قوربانت دەبم. ئەگەمە لۆ چ باشی؟ بە خۆت دا باش دەزان. نا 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 کەسم پێ مەگەن ئامانە. دەڕۆم. خواحافظ. خواحافیزت بێ. چاو بە سڵامەت هاتی. برام بادانشی سەردان. دە بادانشی. خێتان لە ماڵە؟ لە ماڵە. بۆ کێ چی؟ ئیشم هەیە. ئیشت هەیە؟ بەڵێ. دەبێ هەردووکمان ئیشمان هەبێ. بۆچی نا؟ پێکەوە هەمان بی باشترە ئیشەکان. ئەمە ئیشەکانی خۆمان دە پێکەوە ئەوە نەکەین. چی؟ مانا ئیشەکانی خۆمان دەتاین پێکەوە حەلکەین بەبێ بابم و بەبێ داکردونە؟ ئەبێ. دەبڕ دەبا بڕۆن کێ بچین؟ ئەچم بۆ بازاڕ من. ئەوجە لۆ ئەزیەت دەخۆی. چتان دەوێت؟ نەختێک شتە کڕم بۆ ماڵەوە. ها چی بۆچی چ؟ حەز لە چییە؟ لۆ دەکڕم. هیچ وەڵا دایکم پارەی هەمەتێ شتە کڕم. ئەوجە دایکت داویەتێ تو پارەکان. معنە ئەگە من بینم ئەتو ئەزیەت نەخۆی باشتر نییە؟ نا نەخەی ناکە بۆ خۆ. نا بەخوای ناوێ حەز ناکەم. باش مەمنون. بەو خوا حەز ناکەم کەس ئەتو ببینی. خەرقی ناکە هەرە بێ بڕۆم لە بەرێ ناوەڵا وعدم. حەیاتم ئەتو دەزانی چییە؟ عەبایەکەی بدە من ئەم من دەچم ئەشیای دەکڕم عەیب نەبی. ئەو سیارە کێ؟ ئەو سیارە هات بە خۆت دادا. دەزانی چییە؟ چتان پێ دوێ ئەم لوت دەینم. باشە باشە. بازرام سەردار مەسندەی خراپە خراپە. ماڵەوە ئەمن چ دەوێ لوت دەینم بەسەر چاوم. ئەخذ ڕاست و با پارە دەمێ. ها؟ با پارە دەمێ. هەموو قەلبم پارێ پارێم نایە بە سوری بابم ها وەڵڵا. دەزە باشە. چاکەم با بڕۆینەوە. سەر چاومە تو بڕۆ ئەمن دەچم تەماتە لۆ دەکڕم. باشە بەقوربان. سەر پێ بەسەر چاو. حەیاتم بە قوربان بم. ها بە قوربانت بم. چت گۆت؟ گۆتت چ؟ گوتم سپاس بەقوربان. حەیاتم بە قوربان. ها داوەکەی لە بۆ بابمە بەخوا یەک دینارم پێ نیە و گۆتی پارە دەمێ گۆتم هەموو قەلبم پارەیە. نا با بگەڕێمەوە با شارێ وەڵا. پیاوی دێژن ئەو هەماڵ وێرانە. ئەوە کوێ دەچی؟ کوڕم دەچم دەستنوێژی دەشۆم. ئەی دەستنوێژ شوشتن باشە وارە وەکوو دەستنوێژ دەشوری بابە. ئەدی بە چ دەستنوێژ بشۆ ناویشم بێ جامە شتێک لەبەر کە نامەوێ بێ نوێژ بیتن ئەدی لە پێکەوە با لۆت وەرگرم. نا با کوڕم نایەوێت بە باشترە. بابە بە قورعان. کورە کوڕم کیسە شەرمانی من هەیە. پارە دەم با بێ نوێژ نەبیتن. نا کوڕم نا حەق لەو شەرمارە نەبێ. ئێستا تۆ پێکەی من دەکەی؟ دەفەرموو. ئەولا زەرەری بابی خۆی دەوێ؟ نا وەڵڵاهی بەڵێ. ئەمە بێ بنەوانی ژنمان نییە. دەرێم لەبەر کەوە هەموو ڕۆژێ بە من ناکرێ بشۆی. دە لەبەر کەوە دەی دە لەبەر کەوە با بێ نوێژ نەبی. یەعنی ئێستا لەبەر کەوە؟ ئەوە ئادی کوو دەیڵە دەی زووە. ئەی دیارە وە مەسڵەحەتی منی دەوێ. ئەدی کوو مەسڵەحەت تو ناوێ ئەوە چ لە بنەوە پێیە؟ ئەوە کوڕم هیچ نییە وەرگەڕێ. ئەو بابم گریسا بریتە چەند تەڕە پاتۆری لە بن شەڵواری دەکرد. کوڕم جا حیلم خۆ ئەوە نییە بە پیر نیمە. ئەوە پاتۆر لە پێ. دەچم بە خۆم هەردەگرم. ئەمن ئەمن بە خۆم هەردەگرم. بە قورعان ئەتمێنە. نایەم عەزیەتی بخۆی دەگوڵە دەی. حەق لە جایش باش دادەنێم. باش دادەنێم ئەتوو بڕۆ. کوڕم ئاگام لێ بی. ئاگام لێ دێ. بابم بێ بابی بابم بێ بابی خەویمە شەلوارەکەی بێ نوێژ دەبی ها لێبارە خەمی نوێ شەلوارەکەی بێ نوێژ دەبی چەندی پارەیە. بابا بابا ها کوڕم دیسان چییە؟ دەرێم لەو شەلوارەکە لە پێ ناکەی نەکو مێوانە کەسەک بێ بە پانتۆڕەوە با نەتبینێتن سەرت جەمەدانێ بدت پانتۆڕە. ئێ کوڕم ئەدی ئەتوو نەک خۆت با بێ نوێژ نەبیت. ئێ عەیب نەبێ حاشا حاش لێ دەمخانەی نەهاتیە دەرێ. با. دە لە پێ کە دەرێم نەکو مێوانە بێ بزانێ ئەو پانتۆڕە هی لەنگەیە لە پێ کە دێ زوو با. دە ئەمە دەڵێم وەرزە بازاڕی. کوڕم وەڵڵاهی ئەو کوڕە عەمایە چی هەیە؟ چییە نازانم ئەوجا با بچم لە پێ کەمەوە. ئەوە چ دەکەی لێرە بابە؟ کە ناسی؟ نا وەڵا. ئەدی چ دەکەی لێرە؟ ئەوە مارمان لێرانێ گوت. ماڵتان لێرانێ؟ لۆ پێش ماڵ دەرکەی ماڵ خۆتان ئەوە خاوێن ناکەن لۆ دێرە بابی بابە؟ ئەدی جیران نارن ئەدی لەسەر جیران. بەلێ بەس بڕۆ دەکەی خۆتان خاوێن کە باشترە. ئەرێ بێ زەحمەت ئەتوو چی ئەو مارەی؟ من خاڵیانم. ها؟ خاڵیانم. خاڵیانی؟ بەلێ ها. خاڵیانی. پەری خان چۆنی؟ باشی؟ خۆش بی یاخوا دایە لە ماڵە؟ لە ماڵە بەڵێ فەرموو. الحمدللە. تارە خوشکم کوی؟ سلام کاکە گیان بەخێر بێ باشی؟ باشی؟ خۆت کوی باشی؟ خۆش بی یاخوا سلام. ماڵ منداڵ باشن چوون؟ دەسمازەکە سلام لێکەن. سەرچاو. ئەتوو کوی؟ باشی قوربان. منداڵەکان کووە؟ باشن. توخمە توخمە. خانە بەخێر بێی. ئەبێ بابم. واڵە بە قوربانی. کوی؟ باشی. باشی؟ ئەوە چۆنێ؟ ئەوە لەسەر وانێ بوو. ئەی چ دەکەی؟ وەڵڵاهی. لای خاڵە. لەوێ دەرسم دەخوێند. ئا لەگەر مەکتەب. وەڵڵا باشە. باشی لەگەر دایە کوی؟ عەیبمان نییە. ئاگەر لە دایە بی ئاگەر لە خوشکت بی باشە بابە مەچۆ ئەولاو لە تۆپانە مۆپانە و کەلەو مەلە مەکە باشە بای بابم حەتە بزانم بخوێنی بتنێرمە خارج باشە ئەز حەز حەز لە لە خارج و مارج بوو وەنیە لەگە برادەرەکان قسە دەکەی دەچمە خارج ئەولاو لە خاڵم دەنێ دەتنێرم ئیشاڵڵا ئاگان لێ بی بەسەر چاو. باشە با بخوێنێ ئاگام لێیەتی. باشە دەرزەکان و ئەولاولا ئەتوش ئێ بە باشە. چاوان. هەک حامدەکەشیان شنجێرینە بەخوای. دەبی قۆدی سبوخە چلو عامودەکە چیان بکڕم. با بچم ماریان بزانێ چیان پێویست نییە شتەکم پارە هاتتە دەستی. ئێه خۆمیان بگەینمی. دەرکەیەوە. لە درگادم کوڕم. ئەمن ئەچمێ کەمەوە. ئەتۆ مەستە هەسە کورد هەسە لێ بزان کێیە دەی بزان کێیە. سلام علیکم. سلام رحمة اللە. کونە باشن چۆن میوانە. ئەوە برامە. خوا بەڕاست. فەرموو کاکە. کاکە کوی باشی باشی ئەخبارت کوا باشی باشی سەرچاوم پێ خۆشحاڵ بووم پێ خۆشحاڵ بووم دانیشە. بەخۆ نابەخۆ نابەخۆ ئەو لەم گەورەترە. دانشە بابی من. ئارێ وەڵا. بەخێر بێ بەخێر بێ. خۆشیا خۆ سەلامەت. سلام ئەنگۆ کورە. سەرچاو سەلام دەکەم. ئەتوو کوی. باشن باشن. لە خوای بەزیاد بی لە خوای قەنەعەت قەنەعەت دەرمانە کیفایەتە لۆ پیاوی. الحمدلله. ئەرێ خۆش باش بابە سەلام باشن. ڕووسپی بی. ئەتوو کوی کاکە. ئەو جیرانەوانە کابرا زۆر باشە. زۆر زۆر. ئەرێ وەڵڵا. ئەم یەکەم جار ببین بێت ئێرە. زۆر باشە. زۆر زۆر. ئا ئا. دیسان بەخێر بێیەوە. خوا عەفومان کە یا ڕەبی ئیشاڵڵا بەهەشتی بەرین یەکدری دەبینینەوە. الحمدلله ئیشاڵڵا. هەستە کوڕم هەستە چای بۆ بێنە هەستە. خۆتان ئەزیەت مەدەن خۆتان ئەزیەت ئەم بە ڕۆژیمە. الحمدلله. الحمدلله. هەموو جارێک ئاورێ دێ قومی لە مزەقەیدا. ئەم زۆر خێرکەرم. مەمنونین مەمنون. ئارێ ئەم زۆر یارمەتیشیان دەدەم. خۆش بی یاخوا. ئەو کابرا زۆر جار شەڕی کردیە. لەگەر کێ؟ وەڵا لەگەڵ ئەو گەنج و مەنجانەی کۆرانێ ئەمن چوویمە پشتیم گرتێ گۆتم ئەوە بێ بابە ئەمن هیچ فەرقم نییە هیچ فەرقم نییە لەگەر بابی. ئەی ڕەحمە لە ئارەوە ئەتو لێرە نێ وەبزانە. زۆر بەخۆ لێرێ. ئارە وەڵا. سوپاست دەکەم وەڵا. باشە شکور. وەڵاهی هەزار ڕەحمەتی لێ بی داکم مرد. ئێ. ئارە وەڵا ئەو ماوەش لێ پێ نەدەکرا بێمە ئێرانە. ئارە لێرە کوڕم یەکەم جار ببی. ندیدی نا ئەو جیرانمان زۆر باشە کابرا. زۆر باشە. هیچ عەیبی نییە. داکت زۆر دەیناسم. ئا ئا. ئەرێ خوا دەزانی. هاش ئەو هەنیا ئەوە. ئەرێ وەڵڵا وایە. ئەرێ وەڵا کاکە تو لە چێن دەری لە چێن دەری. ئێستا لە ئیشێ الحمدلله لە دوکانی کاسبینە و کاسبی دەکەین. الحمدلله. نا نا لە لای منەوە درت تەئمین بی لەوانە. تەئمین بی. ئەرێ بەخوا لەبەر ئەوەی ئەوە ئێستا بە کوڕی خۆم حسێ دەکەم ئەوە هەندم ئاگا لێیە. خۆش بی یاخوا. ئەرێ وەڵا سەر بەخۆیان باش دەزانن. کاکە ئەو یارمەتی زۆر داوێن. الحمدلله. وەڵا خانە ئەی ڕۆژ تۆپەکەم پەنچەر پەنچەرش لێدا. ئەرێ کاکە چ بکەم؟ حەوێز ئا. پەنچەر چیشە؟ ئەدی. هەموو شتەکەم. الحمدلله. الحمدلله. ئەمن لەگەڵ سەرم پێوە نییە. مەمنونی. دەبینە دەست خۆش بی یا ڕەبی. جارێ ئای دەخۆی؟ فەرموو فەرموو. ئەم بە ڕۆژی مۆڵە. الحمدلله. ئارێ وەڵڵاهی داوای لێبوردنتان لێ دەکەم. ئارێ وەڵڵا. یعنی تۆ بدە سەبر با. کاک حەوێزی؟ ئینشەڵڵا. بەرێ ئەمن ناوی خۆم عەوێزە. ئارێ وەڵڵا. تۆ کاک حەوێزی؟ ئا. وەی. ئارێ وەڵڵاهی یا ڕەبی بەخێر بێتوش. خۆش بی یاخوا. وتمان بخارە. نا نا گەرمام نەبوو. نا ئەو قیسە کاکە ئەو قیسە بۆچی چای بە میوانی دەکەی ماشەڵڵا سمێری دایم ئەوها دەکەی. کە سمێر شەوای لەوێ ئەزەبام لە وەختتان نەگرم بە قوربانت دەبم دەڕۆم. دەڕۆی؟ ئەی بۆ دەڕۆی؟ سەرچاو. وەڵڵاهی ئاوەدان گەڵمدارە. باشە. فەرموو سەرچاو. باشە. بەخێر بێیەوە. بزانم منداڵ چیان پێویست نییە؟ ئەرێ کاکە چ پێویست نییە؟ چاوت ماچ دەکەم بە ڕوخسەتت. ئەرێ چیت پێویست نییە؟ نا وەڵا زۆر مەمنون بەخێر بێی. دە سەلام لە خواحافیز. خواحافیز بێ. چیشتان نییە؟ خواحافیز بێ سەرچاوم هات. ئەمە ڕاستە ئەمە لۆ شیخێ. سوپاس دەکەم. الحمدلله الحمدلله الحمدلله. خواحافیز خواحافیز. خواحافیز یا ڕەبی. خواحافیزت بێ. حەوێز کێیە؟ ئەوە جیرانمانە یارمەتیمان زۆرە دا. وەک سات تەماشای تو دەکا. ئێ ئێ نا نا ئەوە ئینسانێکی زۆر باشە. ئێ کاکە گیان کاکە گیان یارمەتی خۆمەدا منداڵمەدا زۆر باشە دەستمان زۆر ئەگرێ. نا نا هەموو ڕۆژێ نا هەر وەختێ شتمان پێویست دەبێ. تێک چوو دەزانی؟ بۆ؟ ئەوە یەکەم جار بیبینەوە. جار دیکە نەیتێرە. چونکە پێویستیە تو. ناوی ئایا شتە قسەمان پێ دەدێ ها؟ کورە جار دیکە ئەو زەمانە نەیتێرە. قسەمان پێ دەدێ. خراپ نییە. نا زۆر خراپ نییە. کە زەمانی ناوی کوڕێ. ها؟ والله وها بکەین لە خاڵەتی یان لە برایەتیدا ڕاست تێگەرەوە. ئێ کاکە ئێ کاکە گیان خۆ لەوانە نییە نا. ئەو ئینسانێکی باشە یارمەتی ماڵیمان دەدا. ئێستا دەڕۆم. جار دیکە ئەو زەمانە لێرە نەبین. تێگەشتی؟ باشە. خواحافیز. خواحافیزت بێ. ئەوجا من خوا حافیز. خوا حافیز. ئاگا لە خۆتان هەبیت کوڕم، ئاگات لێ بێ، ئاگا لە دایکت هەبێ، تێدەگەی یان ئەگەر شتێکتان ویست دێ ماڵەوە. باشە؟ دەبڕۆنە ژۆرە، دەبڕۆنە ژۆرە. سەرچاو کاکە گیان. بڕۆنە ژۆرە. دڵ شکێ نەکا کاکە. نا نا، ئاگاتان لە خۆتان هەبێ بەسە. سەرچاو، باشە، سڵامەت شتان هەبی. هەبوو، خۆش وەڵای بی، باشە خۆش بی، بابە. سەرچاو. یاڵا. باشە حەوێز چیش لە بات خوشکمان؟ حەوێز نە دەیناسم نە دەمناسێ. حەوێز چیش لە ماڵ خوشکمان وەنیە؟ ها حەوێز. پیرێژنەکەم بهینابا والله اکبر. ئەرێ بابا ڕۆ خلاص نەکەم بابە ئەو پارە پارەکی زۆر چاکن، ژەکە کیژەکی زۆر پاک و خاوێن و قەڵەو و باشە، هەردەم گێشتی لە دەستە. دەرێ با چی دەخوازی؟ خوا دەزانی خەنیمان دەکا هەموو دە پاک و خاوێنە، ئەگەر ئیسلاحات دەکەی. یعنی خراپە توش بابە دەشوا هەمووی دەکا. ئێوە با چی؟ کێیە؟ بە خۆمانی، بە خۆمان. سلام علیکم. سلام سەرچاوم. سلام علیکم. علیکم سلام سەرچاوم. هادم کوی باشی؟ زۆر سوپاس. صالح جارێ بۆ خۆی خورد دەپام چیە شۆرێ. گولە شێ بەرێوە لەسەر من حساب کە بەخوا. صالح وەری دەپام. لێرە. سلام علیکم. من بابا باشی؟ احوالت کوا؟ بەخێر بێ سەرچاو. بەخێر بێ. سارة. فەرموو. سارة حولينا سارة. ئەوم لۆ ئەوم لۆ داکتینە. سارة. پێیان برێ بێ. ئێستا پێیان دەرێن ئێستا. ئەمە ئەمە چ خێرە هاتینا؟ بەڵێ. لەوەرە ساڵح دەبەرە. چ خێرێ هاتینا؟ بەڵێ. خۆت دەزانی چیا شتە خێرەکە. کوڕم ئەستە بڕۆ بە شوێن خاڵت دا ئەستە کوڕم. بەخۆمان پێک دێنین، بەخۆمان پێک دێنین. کورە ساڵح، ساڵح. پێم برێ هەتا خالی نەهاتیا. لەگەڵ شتێکی خێرێ هات. بەڵێ دێ. ئەوە بەتەمانە ژنی لۆ من بینی. لەگەڵ من، لەگەڵ من. لۆ من لۆ من. لۆ من، لۆ من. ئەوە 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 ئەوە. هاتینە لە بۆ ئیشێکی خێرێ. خێرێ لە بۆ من. لە بۆ تو. لە بۆ من. لە بۆ تۆ؟ ئەتوما بابا بابا زوو هەتا خالی نەهاتێ تێی بگەینە. لە بۆ من. ئالێرەکەیان مەحەتەکی نوێ هاتە دەرێ. بابم دەزانی چاکاتۆ لە بەرەندی هاتی. ئەوە با چ ناشان فەرموو. ناوە لەگەڵ من فەرموو. پێت بگوتبایە بتگوتبایە تاتیمە داخوازی لە بۆ ساڵحی کوڕم. لەرزم کرد؟ ئەمن هاتیمە لۆی شخێرێ تووشم بە تووشی چ بوو؟ ئەمن هاتیمە لۆی شخێرێ تووشم بە تووشی چ بوو؟ باشە کاکە باشە بە قوربان کاکە ئەوانە باب و کوڕن بە شەڕ دێن ئەنگۆ چ عیلاقەتان ئێ باشە ئەمن ئەو مشکلەی حەل دەکەم بە قوربانتان باری بابم. دەبڕۆ دەبڕۆ بەقوربانتان دەبڕۆ کاکە چاوتان ماچ دەکەم ماشەڵڵا دەبڕۆ بابەکەم سەرکەم سەرتۆقی سەرکم هات سەرتۆقی سەرکم هات دەبڕۆ ماشەڵڵا. سلام علیکم. چێ لەم دنیا؟ کورە هەر مردم ئەوە چ بوو؟ دنیا بەس بە خۆتان؟ شباب. سلام علیکم. فەرموو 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 فەرموو. کونە باشی؟ باشی بەخێر. چاکن هەواڵتن؟ دانشە دانشە. ئەوە توش لێرەی؟ بەڵێ لێرەم. خۆش پێم نایە وەسێ و مەشاکل چی بوو؟ خۆش بسەر واللە توشی بە مشکلەی خۆمان هاتن توشی بەرای خۆمان هاتن. لەسەر چی چی بووە؟ واللە لە مارینگۆ بوو غێرە مشکلەیەش. مالێ مە چی تیایە بابە؟ هیچ. ها بابە چی تیایە؟ جیرانەکانتان هاتینە لۆیشی خێرێ دوو گەنجش لە پێش لە پێ توشی مشکلە بوون. ئیشی خێرێ چی؟ بە خۆتان دەزانن ئەمن چ ئاگادار بێم. ئیشی خێرێ چی پێم نارێ؟ ئەتوو کوتان. نازانی؟ چانە و ناتە دەرێ؟ خوا دەزانی کە چەقۆکت پێ کردبایە کەلەکت پێ کردبایە. کێ بوون ئەوانە کێ چیان دەویست؟ کێ بوو ئەوانە جیرانتان بوو؟ چاچی کرد؟ ئێ خۆی چی بوو لە دەرەوە؟ لە یەکتریان لە چی بوو؟ من هەندەشم دی بەس گوێم لە دەنگەکە بوو. کاکە گیان شەڕ بوو شەڕ ئەوە دەمزانی چا کەس ترکی بوو. ئیختیارەکە دەستی دەوەشاند کوڕەکەی لێی خراپتر. بابە کوڕ ئەوانە؟ هەزار ڕەحمەت لە بابت. سەر سەر چاو بلێ. دوو گەنجیش بە کۆرانە دادێن دیارە ئەوان هەر مشت و مڕیان دەبێت لێک دەدەن. ئەوان لێکیان ئەم کەتمە بەینیان. ئێ نەتزانی مەسەلە چی بوو لەسەر کرێخانی بوو لەسەر ئاو بوو لەسەر کارەبا بوو لەسەر چییە؟ لەسەر ئالێری ماری خوشکت بوو. ئینجا ئالێری ئێمە ئەوەی بۆ چیە برای گیان؟ وەڵا من سوارم لۆ لە من دەپرسی؟ غێر لە خۆتان دەپرسن ئەو مەوزوعە لە چ ڕوویدا؟ ئەوەمان خراپ بوو لەسەر باس چون چاکیان کردۆتەوە دیارە خۆشیان ڕێمان نەزانێ. تەلەفۆنە یعنی تەواو نەبووە؟ تەلەفۆنەکە؟ ئیشی ئەتوو خۆت چ دەکەی؟ ئیشی چی بوو لێرە؟ ئەها ئەوە چوو ئالێرەکەی چاکە. بوو لە مەکتەب بوو لە مەکتەب. گارە گارە لە گەرمەکە بە قوربان گارە گارە لە گەرمەکە. کاک عەزیز مشکلەکەت حەل کرد؟ ئیشاڵڵا حەل دەبی ئیشاڵڵا حەل دەبی ئەتوو سەبرەکی بگرە باشە کاکە ئەم سوئالە چی بابە؟ حەل دەبی حەل دەبی ئەتوو سەبرەکی بگرە. بزان چیە مشکلەکە حەلی کەن چ نییە کاکە گیان چ نییە؟ چ نییە؟ نە چ نییە؟ بزانی کە حەل دەبی؟ فەرموو. باشە ئەوە خوشکتە. ئا خوشکمە. ئا هەزار ڕەحمەت لە بابت. لێ نەکەی تو. باشە ئەوەش جاهل بووە. بەڵێ. ئا لۆ نایە بە مێردیان دەی؟ یعنی من هەستم خوشکی خۆم بەیان کەم بلێم وەرم بیخوازم. نا کابرایەک بۆ چی من ها لەچم کەمە. لەمانە لۆ دادێرە؟ بە قورئان ئەوەی چ بکەین کاک ئیش خێرە ئیش خێر وە دەکەم وە دەکەم ئیشاڵڵا سێ خانمێ یەکیان دەدەمە تۆ. باشە. ئەتوو کاک یەک عەزیز دەقە. بەڕێز. بەرێ. ئەتوو ژنت نییە؟ ئەرێ وەڵا ژنمە بۆ ڕەحمەتی. مرد؟ ژنی مردیە؟ مردووە مردووە. ئازا تۆ حەزت لێ داخوازت بکە یان نا؟ ئەدی چییە؟ مێردت پێ دەکە یان نا؟ ئەدی چییە؟ دەبێ فکر کەمەوە. بزان براکەم. بەرێ. حتی فکر نەکاتە بە خۆشم فکر نەکەمەوە نادەمێ. هەزار ڕەحمەت لە بابت. ئەزانم ئەوەندەی دەرم ئیشی خێرێ هەرچەندی زوو بکرێ کفایەتە. ئەمڕۆ دەزانی ئیشی خێرێ ڕانێری باشترە. دەبێ فکری لەسەر. وەنیە یعنی مەقسەدی شتێکی خەڵک نەبی خەڵک نەبی لە پارە مالی و بێنت بە ئەم ڕانە دەکەمە زێر حتی ئاقی سەرکێشی. والله من لەسەر پارە مارێ نییە مشکلە پارە المهم بە خۆی ڕازی بێ ئەمش ڕازیمە بەس دەزانم ڕازی نییە. ڕازی دەبی کورتە کوشەڕەش حاڵیمە. زیاتر نیمە. با زیاتر درێ هەموو قەبووژان دەکەم. سەرسامە یا الله یا الله. أستغفر الله. هەستە خواحافظ سەر خواحافظ بە قوربان. ئاوەدان بی ئەم ماڵە. چاو فەرموو. ئاوەدان بی بای بای. خواحافظ. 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 خواحافظت بێ. ئەوەندە هاتوچوونە لەسەر مشکلە هەردوو دەوڵەت و بخوازێ. ولا ماخە شەبەکەش نییە شەبەکە شەبەکە. دەبازای خزمەتی. هێلاف چێ هێلاف. ئەلو ئەلو بێلاف چۆنی چاچی کاکە لە چێ بێلاف؟ ئێ وەرە کاکە وەرە وەرە دەکەمە دەکەمە شتە گەڕۆکە وەرە بمگێ ئا دەکەمە تۆ. ئەگەر ئەو قریشەکە لە من تێک نایە حەزم لە چاو کێ دەی؟ خۆ جارێ نایەت. عەینەک لە چاو، عەینەک لە چاو. ئیشەکە لە من تێک نایە، عەینەک لە چاو. ئەوە خوا بیکردابایە قسمەت چم دەویست لە دنیایێ خوا دەزانی خوا دەزانی بەس بە خۆم دەمزانی چم دەکرد حەفت ڕۆژ دۆر و زوڕنا لە پاش دۆر و زوڕنای دوو شەویش لە دوو یەک مەولوودم دەکرد. ئەو کوڕە ئەو کوڕە 24 سات خوای سەرەشی لە دەرێیە سەرەشی لە ژۆرێ نازانم مەقسەدی چی هەیە پێم گۆتێ خانیەکت دەدەمێ ئەت وەرە داکتم لۆ ئیقناع کە خوا دەزانی خوا دەزانی بەس بە خۆم دەزانم کو دەورەمەندتان دەکەم. کاکە کوم دانا هەر ئاوا دەکەم. برام هیچ خەمت نەبی کو دانا زۆر چاک هەر ئاوا دەکەین و تەواو. زۆر چاکە. هیچ خەمت نەبی ئەمن لە پشت نیە تەواو. زۆر چاکە. چت دەوێت؟ یەک دەقە یەک دەقە وەختم لێ مەگرە. پارە داناوی بە شاری بەرد دێوە. ئەوە چێوە دەچی؟ ها؟ چێوە دەچی؟ چمە کەلانێ. کەلانێ؟ ها. خۆ خارت لە مارێ نییە. لۆ خۆ گۆلکمان نەکوشتەوە ئەمڕۆ ژێ بێ. ئای هەزار ڕەحمەت لە بابت بابی ڕەحمەتیشت ئەوها مەرد بوو. وەڵا. دە باش کاکە ئەجە تو لە خۆت کەلانێ خۆت بکەی. نەکەی زوو بێیەوە باشە؟ باشە دە بڕۆ بە قوربانی تەپڵیش سەرکت بم. دە بڕۆ بابەکەی بابم. ماشااللە ماشااللە ئەمن بەخۆم کەیفم بە چارەی ئەوەی نایە کە دێمە ئێران بەخودای خاری منداران و ئەوە نیە. بڕۆ ئەولاوە. بێمە چ بڕۆ ئەولاوە دەی بەس. چ لە بەخاتر دەموچاوی ئەوە شتوو نایەمە ئێران. باشە بڕۆ ئەولاوە دەی. قوربانی نینۆکەکی داکت بم. ئێ وەزعت کۆ بۆ خوای ئاگرم تێ بەربووە. بۆ؟ برام برام. کە پێغەمبەر نەکوژیتەوە. خوا نەکا. ئەرێ بەقورعان نازانم چ لۆ بکەم. خوا دەزانی ئەو مار و سەروەتەی هەیتم هەمووی بە قوربانی تو دەکەم بەس ئەتوو ڕازی بم. دایکە ئەڵێم قاوەیەکی بۆ بگرەوە. قاوە ناخۆم ئی دەستی تو. یاخوا بەخێر بی. خێزانەکەم وت ئێ هەزار ڕەحمەتی لێ بی ئێستا هاتیمە لەگەڵ خوشکەکەم بەس ئەگەر تۆ ڕازی منم لە یەک مووی باریکتر. بابی من نە خوشکم مێردەکان نە وەدو لە هەر سەبرێکەوە خواحافیزت بی. ئێ باشە سەبرە ئێ مەنتیقە هەمووی لە دەستم ئیستراحەتی کردیە. ئێمە ڕازی نین. مێردی ناکەم نا مێردی ناکەم ناکەم. خوایە ئەویشم لە قیست چوو ئەوەندەی بینە و ببە و هەری کێشە و دابەزێنە ئەویش ڕۆی. باشە خوا لێت ڕازی بی. کە ژنی نیەوان نەبی واللە مردم پارەی دنیام هەموو سەرف کرد فی سەبیلی وا وەڵا ناتێنی. لەو مەنتیقەی لەم بگەڕێ قۆزتر هەیە؟ ناوەڵا. تە دیتمەوە ئازە بە خۆم دەزانم چ دەکەم. سلام علیکم. یا رب خوا قوتتان دا. وەرە وەرە نا کوڕ مەرەو لە. وەرە بەس پێم نارن ئەنگۆ کولاختان شل نابی ئەنگۆ 24 ساعت خوا لێرە نا. خوا گەورە مەلی ئەمە فێ بنی لێ راتینە. یا ربی قەلبتان ساغ بێ. کاکە تازە لەو مارەی بوو. ئەو مارە؟ ئا حەتا دەرکردن دەریان کردم. لۆ خێر؟ ئەمن چوومە لۆ خێرێ دەرێنە من چ؟ ئەرێ ئەرێ چ دەکەی 24 ساعت خوا تو لێرە نەی. لە باتی چاکۆ پیاوەتی. هەزار ڕەحمەت لە بابتان. ئەوجا قسەکتان پێ برێم. ئەمنیان وەچی دەرنەکرد؟ کاکە باس باسین گۆش بوو. ئەرێ بە پێغەمبەر. ها ئەوە هاتە دەرێ تەمەشا کە تەمەشا تەمەشا سمیری کە. لۆ نەچین هەموو قەلبی بشکێنی. بەس لۆمەی لێ گەڕێ بزانم ئەمە چی دەکەی. بەرە. ئەوە لەگەڵ کێتەوە؟ یارمەتیە. ئەی چیە؟ بەرە. بۆ چ دەکەن لێرە؟ چاک دەتناسم. ئەمنیش دەناسی؟ چاک دەتناسم، تو دەتناسم. جوان تەمەشام کە. هەزار ڕەحمەت لە باب. وەنیە؟ ئەجە جێتان. با پێتان بڵێم لێرە مەمنوع ڕاوەستان قەدەغەیە. تێگەشتن ئەبی کۆ؟ دە باشە. یا الله بیگرە. کە دەرە بەردەدەی. بەردەدەی. بەردە کە دەرە. بەردەدەی. ئەوەرە بەردەدەی.